إن في ذلك لذكرى لمن كان له قلب أو ألقى السمع وهو شهيد. لذكرى لمن كان له قلب أو ألقى السمع وهو شهيد. چون خۆمان لە چاوپیسی بپارێزین، چۆنە دەستێکی شین هەڵواسین کە لە ماڵان هەڵواسراوە بۆ ئەوەی لە چاوەزار بپارێزرێن، یا ئەستێرەیەک هەڵواسین پێنج کونیتیایە، یا ئەو مرۆشینانەی کە بە سەیارەکانەوە هەڵواسراوە، یا نوشتەیەک هەڵواسین و ئەو جۆرە شتانە باش نییە کە لەوانەیە لە ئێوە هەبێ دانیشتووە ئێستا لێرە، یا بە سەیارەکەی یا لە ماڵەکەی هەڵویواسی بێت. خۆپاراستن لە چاوەزار، لە چاوپیسی، خۆپاراستن لە حەسوودی، خۆپاراستن لە سیحر و شرک و شەیاطین بە شرک نابێت. ئەو جۆرە شتانەی کە باسم کردن ئەوانە هەمووی جۆرێکن لە شرک. إن التمائم والتولة من الشرك. أو جورشتك خلق هلي دواسيت بس ياركي وهلي واسي ومور وشينكيك يا تشاوزارك هلي واسي ودستي شينا يا نازانم چيا أما أنا همو جورك لشريك بو خوادانان وكفر أو نات بارزي لتشاو بيسي أو ويدت بارزي لتشاو بيسي سورتی قل اعوذ برب الفلق بخوێنە ڕۆژانە بەیانیان و ئێواران و پێشخەوتن، سورتی قل اعوذ برب الناس بخوێنە، ئەذکاری سەباح و مەساء بخوێنە فێر بن مسلمانان، هەموو کەسێک پێویستە زیکری بەیانی و ئێواران و خەوتنان بزانێ بیخوێنێت، ئەو شتانە دەتپارێزێت. پشت بە خوا ببەستن. ئەجینە ئەو جۆرە شتانەی تر هەمووی شەریک بۆ خوادانانە کە تووشی ناڕەحەتیەک دەبی هانامە بە بۆ ساحیرێک، بۆ جادوکەرێک و دەججالێک لەم شارەدا بێ لە غەیری ئەم شارە. وەڵا وابزانم سحرم لێکراوە، وابزانم تو بەچاوە بووم، وابزانم حەسوودی لێی داوین، با بچین بۆ لای فلان شێخ و فلان دەججال و فلان نازانم چی، بۆی ئەوە زیاتر نەخۆشی و کێشەکەت گەورەتر دەکات. ئەو ساحر و جادوکەرانە شەیاطینیان لەگەڵە، شەیطانەکە کە تۆی تووش کردووە، کاتێک دەچیتە لای شێخەکە ئەمری پێدەکات، دەڵێ جارێ وەرە دەرەوە بۆی بیخەڵەتێنین، کە چوویتە لای ئەو دوور دەکەوێتەوە لێت، هەست بەوە دەکەی وەڵڵا نەجاتم بوو، بەڕاستی بەڕاستی عیلاجی من لای ئەم پیاوە بوو. دەڵێت تەواو خەڵەتانمان دەی پارە بێنە، چەندێک؟ ملیۆنێک. کوڕە قەیناکە وەڵڵا چەند داواکە قەیناکە، چانیە من نەجاتم بوو؟ تەواو ملیۆنەکەی وەرگرت و گەشتیتە ماڵەوە بۆت هاتەوە. دەڵێ بڕۆ بۆی دەی ئەلمهم ئاوا دەیبەستینەوە حەبلێکی لە مل دەکەین، بەو شێوازە ئێمە ڕای دەچێشین بۆ لای خۆمان کە چوویتەوە لای ئەو بەرەڵا. دەڵێ وەرە دەرەوە ئێستا دوورکەوە لێی، وەڵڵاهی باشە دێمە لای تۆ باش دەبمەوە، یا دو سێ ڕۆژ دەڵێ دوورکەوە لێی. براکانم هانا بۆ خوا بەرن، خوا شیفاتان دەدا. قورئان بخوێنن، زیکری خوای گەورە بکەن، تەنها ئەوە شیفات دەدا، هیچی تر نا. لە هەموو بەڵایەک بەس خوا دەتپارێزێ، کەسی تر نا.